زۆر زۆری هەتا دانیشی سەیر کەی. ئیتر قوربان ئاوەها حالێکی بوون. دروست ئەکەم دەوارێکی تێ هەڵدەم خانوویە دروست ئەکەم بە خانوو. عەرزم کردن من هەر مناڵ بووم وەختی خۆی فەقێ بووم لە فەقێتی خۆنومە کە تەرکم دا و ئەمانە و لە 79 بار کریاین ئیتر لە 79 زۆر هیوایەتم ئەم شتانە بوو لە 79 خێزانم کرد و ئەمانە ئیتر هینم نە دەستم کرد بە پاکەت و شقارتەوەی سە یەک دانە یەک دان دوو گونێ پاکەت و شقارتەی کۆنم هەیە پۆرساییدە جمهوریە نازانم چییە چییە چی ئەو پاکەتە کۆنانە ئەوان مەکووە کردووە نەمەتوانی چونکە زمانی حیزبی باس کەی توانیم سیلاح و میلاح و تەزویح و ئەم شتانە ئەم شتانە کۆنانە هەر مەمنوع بوو کۆی کەیت و بەڵام لە دوای ئەوەی تر کە ڕاپەڕین و کیمیایی هات و ڕاپەڕین دەستی پێکرد و حکومەت بوو بە حکومەتی خۆمان دەستم کرد بەم شت کۆکردنەوە سیلاح و تەزبیح لە ئەوڵە لە تەزبیحەوە دەستم پێ یەکەم یەکەم تەزبیح کە دەستی من کەوتی و دروست بووە ئەم تەزبیحە بوو ئابە ئەمە پێڵێن عاج ئەمە ئیسە تەزویحێکی زۆر بە قیمەتە لە ئاڵتون زۆر یان بیژم ئاوشان ئاڵتون ئەوە بە قیمەتە پێڵێن عاج ئێسقانە ئەوە مەسەلا ئەمە هینە ئەمە یسرە هەر یەکێ ناوێکیانی ئەم تەزیحانە تەزیحی کۆن ینی تەزبیحی تازم تایەتی بڵێم تایانی تایەتی بەس هەمووی تەزیحی کۆنە ئەمانە ئەمانە ئەمە شەوەیە ئەمە زەردویە زەمانی خۆی وتی خۆی ژنی ژنی ژنانە و ژنی خانان و پاماڵی بیانی گەورە و ئەمانە وەکو حەبسە خان و وەکو ئەختەر خان و ڕەحمە خان و ئەمانە ئەم شتانەیان بوو ئەم شەوە و ئەمانە ئیتر خولیاکەم ئەم وەڵا ئیتر شکر بۆ خوای گەورە خوا یارمەتی دام ئەم شتانەم هەموو کۆ کردووە و هەر شتێکیش کۆن بوویە و هین بووێت بە بەڵام شتیش هەبووە هاتووەتە بەردەستم من دەسڵاتم نەبووە شتەکە دەوای مەسەلا پێ دە وەرەقە و پانزە وەرەقە و بیست وەرەقە ئەمانە بەڵام زۆر هیوایەتم بۆ بەس لەبەر خاتەوەی کە دەسڵاتم نەبوو نەمتوانیوە بیسێنم بەڵام شتەکەیش خۆ سیلاح نەبووە سیلاح بەڵام سیلاحەکان هەمووی سیلاحی کۆنم ئەوەی پێی بڵێی کۆن سیلاحی کۆنم هەیە بەڵام شتی بە قیمەت مەسەلا ئیسە جاری وا هەیە تۆ دنکێ موورو یەک دنک موورو دراوە بە سێ دەفتەر دنکێ موورو دراوە بە چوار دەفتەر یەک موورو بووە ئەمە هەم بۆ نینەکەیەتی یانی وەکو مۆزەخانەکەت بەقە ئەو پاکە ئەو شقارتە ئەو شقارتە لە 1960 ئەو سێ مۆرە دروست کراوە ئەوە ئەو سێ مۆرە ئەو شقارتە نەک ئەمەیان ئەمەیان تازەیە مەسەلا ئەم شقارتانە هەمووی کۆنە ئیتر ئەوە ئەوها وەختی خۆیەوە هینی هۆڕەکانی حۆیزەی هینە وەختی خۆی سەدام حسێن خسوێتێ سەر ئەم هینە ئەمانە ئەمە مەسەلا ئەمە مەکینەی ڕیشتاشینی ئەو سایە ئەمە ئەوسا مەکینە هین نەبوو بمە ڕیشتاشیۆمەینی حاجە ڕەحمانە خۆ عافیکا هینی ئەبابەیلەی وەختی خۆی سەرتاشخانەی بووە ئەمە ئەسکنەیە مەسەلا لە جیاتی ئەوە کە ئیسە مەکینە هەڵیە خۆن بەمە کونیان کردووە تا شت و شتیان هەڵکۆڵیوە ئەمە هینە ئەمە هینی هۆسا ئەسکەندەری ئۆسا ئەسکەندەری تەوێڵەیە تەقریبی وانەیە بڵێم سە ساڵ ئەوێ ئەوە دروست کراوە ئەوە ئەوە هینەکەیشیم هەیە ئەمە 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 وەختی خۆی گاز ئەمە ئاوا لە کورا ئیشی پێ کردووە ئەم شتانە کە دەسم کەوتووە ئیتر فەوتاندنی لە لای نە من نەبووە ئەمە چەرخی نەوتە ئەمە ئە شتێکی جوان و ڕێک و پێک و ئە ئەنتیکە ینی سنجی ئینسان ڕاکێشێت من دەسلاتی مادەم بواە حکومەت یارمەتی بامایە باوەڕم پێ بکەم مۆزەخانەیەکم کردووە لە هەموو کوردستانە تاک بووە لە هەموو کوردستانا لە هەموو عالەما دەنگی بایەتوە لە هەموو عالەمە بهاتنایە بۆ سەیرکردنی بەڵام دەسڵاتم بوایە شوێنێ بە ئارۆزەی خۆم وەڵاهی ئەوەی دڵ بۆی لێدا و ئەوەی کورد بۆی لێدا و ئەوەی کورد لە خەیاڵیا نەبووێ من دروستیەکەم و تیا دانێم. ئەوها ئەوها تر ئەمە ئاه تەماشاکە ئەمە سیلاحی پێڵێن ئەمە پێڵێن هین ها تەماشاکە ئەوە چەند ساڵ لەوانەیە بێژم سەد ساڵ زیاتر 120 ساڵەیە دروست کراوە دێت کەچی تەماشا چۆن دروست کرا چەند ساڵە تەقریبی دەوری من 22 ساڵە من ئەوم کڕیوە چۆن پاراستومە ئەگەر لە دەستی یەکێکی ترەوە ئێستا مەسەلە حەز هینی نەوە تەماشاکە ئەڵێ ئەو ڕۆژەسە دروست کراوە ئەمە وەختی خۆی ڕوس دروستی کردووە ئەغلبی ئەم سیلاحانە ڕوسین ئیسرائیلیە مەسەلە بە زۆری سیلاحی کۆن ئەگەڕێتەوە بۆ سیلاحی ڕوس. ئەمە قفڵ و کلیلی ئەو سایە ها قفڵ و کلیلی ئەو سا قفڵ و کلیلی نەبووە ئەمە بووە ئەمە ئیتر نازانم چ وڵاتێ دروستی گووە ئەمە وەسایەکەیەتی دوانی هەیە ئەڵێ یەکێکیانم شکان لەبەر خاتری ئەوەی لەبەر خاتی ئەوەی کە کە کلیلی دروست کەم بۆ ئەوی تریان هیچ کامیان کلیلی نەبوو تی هەرچەنم کردی سەینەوە هۆسایەکی زۆر بە قابیلەتە هۆسا وریا تی وەڵڵاهی کاک حاجی هەرچەنم کرد یەکێکیانم لەت کرد بە کۆسەرە لەبەر خاتیەوەی کە کلیل بۆ ئەوی تریان دروست کەم تی بۆم دروست نەبوو چۆن ئەمەو پیا کردم وەڵڵاهی تر کاکە ئەمە ئینسان هیوایەتی شتێک بێ هەر دەستی ئەکەوێ ئەمە مەسەلە ئەمە ها تەماشای ئەم قفڵی کۆنە تۆ ئەم قفڵانتان هەر نەبینیوە هیوە مەسەلە ئەمە ئیتر ئەم شتانە ئەمە پیم و چخماخە پیم و چخما وەختی خۆی ئاگر نەبووە لە زمانی لە زمانی یاوا زمانی منا پیم و چخما بووە بینیم و ئاویشم پێ گرو جگەریشم پێ خواردووە ئەها ئەوە ئیساکە بەردەکەی ئەبێت ئەمە لە ئاوی سەروپیا بیکوڵێنی ئینجا ئارەکاتەوە. پێیان خواردەوە مەشقێ ئەوە کونەیە ئەوە هەمووی خۆم دروستم کردووە ئەوە هەزاڵەکەیەتی.